گوندی قەمتەرانی سەربەناحی حاجیەوە لە سنووری قەزای ڕانیە یەکەمین گوندە کە ساڵانە زۆرترین قوربانی تێدا ئەنجام دەدرێت. بە شێوەیەک لەو گوندە هیچ ماڵێک نییە گۆشتی قوربانی بەرنەکەوێت. گوندی قەمتەران 190 ماڵ دانیشتوانێتی، ئەمساڵ نزیکەی 140 ماڵ قوربانی ئەنجام داوە. لە دوای ئەنجامدانی نوێژی جەژن و پیرۆزبایی لە یەکتری هاوڵاتیانی ئەو گوندە دەست دەکەن با قوربانی کردن. هەر کەسێک ئاژەڵەکەی سەر دەبڕێت، هەموویان گۆشتەکە لە یەک شوێن کۆ دەکەنەوە و لیژنێک بۆ ڕاپەڕاندنی کارەکان پێک دەهێنن. یەکێک سەرژمێری ئەندامانی خێزانەکان دەکات و لەو لاوە سێ چوار کەس گۆشتەکە ورد دەکەن. لەلایەکی ترەوە گۆشتی نەرمک و ئێسخان جا دەکرێتەوە و دواتر لەلایەن دوو کەسی شارەزاوە بە پێی ژمارەی ئەندامانی خێزان بە کیلۆ گۆشتەکە دابەش دەکەن. توزیعی دەکەین بەسە ماڵەکاندا بە پێی ئەو نفوسانی هەر ماڵە و بە پێی ئەو ماڵانە ماڵ هەیە دوو نفوسە بە ڕیزی دەکەین ئەوە بە پێی ئەو دوو نفوسەی سێ بە جیایە چوار بە جیایە جا بە پێی نفوسەکان وردە وردە دەستمان بە تەوزیعکردنەکەی کردوە. تەبعاەن لە نەفەرێکی ڕادەست پێ دەکەین ئەول جار ئەوەی یەک نەفەرەکانمان جیا کردەوە بێکەوە هەمووی تەوزیع دەکەین کە ئەو خلاص بۆ ئەو جار دووەمیان ئا بەو شێوە هەتا کۆتایی نزیک 100 سەرمان سەر بڕیوە. سوپاس بۆ خوای گەورە لە منتخی لە پێش هەموو گوندەکانی کەیە ئەوەی کە هەیەتی ئەوەی پارەشی هەیە ئەوەی مەڕی هەیە هەمووی دەیکات. ڕەوەند عەبدوڕەحمان مامۆستای ئاینی گوندەکەی و دەڵێت ساڵانە بە شێوازێکی جیاواز و ڕێک و پێک قوربانی کردن ئەنجام دەدرێت، وەک سونەتێکی بەرز و پیرۆز سەیر دەکرێت. کە جەژنی قوربان دێت بە هەمان شێوە ئێدانیشتوان ئێمە گوندە سوپاس بەخوا پێشەنگن لە ڕێژەی قوربانی کردنی، واتە ڕێژەیەکی بەرچاو لە دانیشتوانی ئەم گوندە ساڵانە هەڵدەستن لە جەژنی قورباندا. ئەم پرۆسە گەورەیە، ئەم سونەتە گەورەی پێغەمبەرمان سەڵا الله عەلەیه وەسەلەم زیندوو دەکەنەوە. گوندی قەمتەران 1046 هاوڵاتی دانیشتوانیەتی، لێرە 2540 کیلۆ گۆشت کراوەتە قوربانی. دوای تەوابوونی کارەکان دەستکرا بە دابەشکردنی، دەرکەوت هەر هاوڵاتیەک نزیکەی 2 کیلۆ و نیو گۆشتی بەردەکەوێت. خێزانی وا هەبووە 36 کیلۆ گۆشتی قوربانی بۆچووە و هیچ ماڵێکیش نەبووە لە 5 کیلۆ کەمتری وەرگرت بێت. مەجید بتوێنی کێنێن گوندی قەمتەران.